مێژووی کاردۆخیەکان، مێژوونووسی گریکی یۆناونی بە ناوی زەینەفۆن، ناوی کاردۆکی یان کاردۆخی لە دانیشتوانی کوردستان ناوە. ئەویش لە پەرتووکەکەی کە ناوی ئەناباسیس بەرەو باکوورە. زەینەفۆن لەگەڵ 10,000 سەربازی گریکی لە بەکرێگیراوەکان لە ساڵی 401 پێش زاوین بە وڵاتی کوردستاندا و گوزەر دەکەن. زەینەفۆن باس لە کشاونەوەی ئەو 10,000 سەربازە دەکات لە وڵاتی بابلەوە بەرەو باکوور، شان بە شانی کەناوری ڕووباری دجلە بەرە وڵاتی کوردان هاتوون. ئاماژە بەوە دەکات بە ناو نەتەوەیەکەوە تێپەڕیون کە ناویان کاردۆخیە. دەڵێت ئەماونە لە دەشتەکان و لە خوارەوەی چیاکان دەژیان و گوندی ئاوەدانیان هەبوو. خاونوەکانیان پڕبوو لە گەنم و خۆراوکی هەمە جۆرە و گۆزەی مەی. هەروەها دەڵێت ئەماونە زۆر دلێراونە بەرگریان لە ماڵ و کەلوپەلیان دەکرد. چەندین سەربازی گریکیان کوشت. سوپاوی گریک پێویستی بە 7 ڕۆژ بوو بۆ تێپەڕبوون بە زەوی کاردۆخیەکان. واو دیاورە زەینەفۆن و سوپاویەکەی چیاوکانی زاخۆ بێخێریان بڕیوە. دوچاوری بەرگری کوردان بوونەتەوە. بەتایبەتی لە دەشتی هەردوو قەزا و سمێڵ و زاخۆ.